جماعة سەر پارتی دووەمی ئەم لێکچەرەوە پارتی یەکەم هاگری قەی بەس ڕقم 2 بوو لەبەرێکە تۆزە دوور درێژ بوو بێک پارت باسم کرد بەڵام ترم پارتانی تر زۆر کورتە 3 4 5 6 7 دۆزم تا دەڕات تاوەکو دەڕوا بەڵام هەمیها هەر هەمی کورتە لاپەڕەکانی بەخۆ لاپەڕیەوە بێت باش ڕاتۆ ئەدمنستریشن شتێکی وانە بەس یۆگە کە تۆ چۆنچۆنی ئەم ئەنتیمایکرۆبیال نەریت بەعام ئەگەر ئۆرال ڕاوت بێ بۆ مایلد ئینفێکشنە کەسێکە لێهاباتی بەسیتی هەیە لە ماڵەوە ئەم حەوە بخۆ وەسەلام ئەگەر پارنترل بێت دەرزیۆمانە used for drugs that are poorly absorbed from GI tract یا بۆ treating patient with serious infection can require maintenance higher serum concentration macroangiogenic كاتلا in hospitalized patient can require intravenous therapy switch بۆ oral agent should occur as soon as possible ل IV بۆیەکی بە oral باشە ئیتر ئەم switch ل IV بە oral when clinically stable وەگەر نەخۆشەکە stable بێت has been shown to decrease health care cost لەسەر خستخانە کەمەکەوێت ئەو تێچووەکە shorten length to stay يعني كمتر لنا خوشة كمان تو decrease complication from IV catheter أم أي استفادة هي ترى however هناك antibiotic شيء كو vancomycin نما نقول كوتت إتلا جاي هلان مجو ناتشاري هرب IV بي چون كناجيته adequate levelly oral administration طبعا لا إديشني أشتما يك خشتي ذا كله خشتي بسواش بنش باسي oral يعني bioavailability هنم antimicrobial agent بقعد إتني كمان هي ك excellent هنك كمان هي good هنك كان هي poor excellent هيك رصانة وذترة كليندامايسينا فلوكونازولا ميترونيدازولا نادم دوكسيساكرينا ليفوفلوكسينا أيش كجودن باش على مجلة صار شخص دون ود أموكسيسيلينا سيفالكسينا سيبروفلوكسينا نيتروفيرانتوينا أزيثرومايسينا أيش كبور على مجلة فانكومايسينا أسايكلوفيرا فوسفومايسينو سيفدينيرا باش أول خشتك لأم حوتمانية لهشتا بو يزاو كراوة وربو determinanti rational dosing موضوع rational dosing شيء لأنتيميكروبيال based on pharmacodynamic و pharmacokinetic اترو بيشتغل خوندو معنا say important property كديترمينيكا كإنفلونس هي باشي هي frequency dosing are concentration dependent killing أمياك و time dependent killing أودو لقل post antibiotic effect واتو antibiotic چیتر ناید بەڵام هەر ئیشی خۆی بەردەوامەکات کەواتە ئەگەر پرسیاری لێ کردین امتحانە چ شتێک ئینفلوئنسی فریکوێنسی دۆزی نەکات زیاتر بیەم کەمتر بیەم خاڵەکانم بۆ بژمێرە و بە کورتیش باسی بکە یەکەم concentration dependent killing ئەگەر دیقەتی فیگەری 25 ئەبی لێرەیە زۆر بە جوانی بۆ چڕحەکە کە ئەگەر بۆم نە تۆبرامایسین بیت باشە ئەگەر کۆنستریشنەکە دێگەسە 4 MIC بێت 1 MIC بێت 4 MIC بێت 16 کەواتە کە دیقەت بیت 4 ئەوەنە 4 ئەوەنە 4 ئەوەنە 4 ئەوەنە زیاد دەکەیت ئەگەر دیقەت بیت سێکە چەند زەخمتر بە کاتێکی کەمتر ینی بەکتریال کلینکە باکتری سەتەڵەکەی زیاوەکەیت کەواتە rate of bacterial increase as concentration increase 4 to 64 fold the MIC of the drug for the organism ئاسانە اتر مخوش بيخون آسانك وكو aminoglykoside and daptomycin show a significant increase in rate of bacterial killing حتى وكو concentration بس كتو كذا concentration بس كردو زيادة يكوجيت أما بو هنا drug راسا it is given drugs that exhibit the concentration dependent killing by a once a day bolus infusion achieves high peak levels favoring rapid killing of the infecting pathogen يعني تو يجار لروجك أي وبشوازي infusion نا بيك بولا زي خيط جسمي و يكسر استخب يعني أفراد درايكو يكسر حتشي بكتيريا هو يعني يشتهي بوتا كوشت وربط time dependent على in contrast بيتا لاكتام و glycopeptide و macrolide و clindamycin و linzoid كوا هتاج ذاتو قشتي باسكين do not exhibit concentration dependent killing حقي بينوني لراباسي بيبراس سرنا بوكات ك تو هرچن concentration زياوكيت يعني كلينيكا زور ناغوري rate of bacterial killing does not significantly increase as the concentration لتشوار بوشاس شوار زي كردوا هاوكو اما كاتا كم نبتو مشوازا اگر يقد بيهرشني خواه زور ماوتو 4 6 8 توزي قرابة زور وانية Actually, clinical efficacy of this antimicrobial is best predicted by the percentage of time that the blood concentration of the drug remain above the MIC. يعني من بو چند كات جمير تا چنك ماوه من دركه لسري MIC أي هلمو أو قصة زور مهمة لسري MIC أي هلمو باشا. For example, dosing schedules for the penicillin and cephalosporin that ensure blood level greater than MIC بولا صا 50 بولا صا 60 كاتكا بو ناقر 24 ساعات به 12 تقريبا بولا صا 60 وچنكات 6 كراتي 2.4 أكات 12 أما كات 2.4 4 ساعات 0.4 أما نا
ئەگەیبێت تۆ زۆر ئیسفادی لەکەیت جاڵێ provide the most clinical efficacy. Therefore, extended or continuous infusion can be utilized instead of intermittent dosing. بۆ generally 3 minutes. ئەگەر تۆ درجەکەت هەبێت کە stable نەبێت یعنی زوو تێک بشکێنرێت مثلا 30 دقیقە بێ یعنی زۆر ئیسفادەی نییە بۆی تۆ externalize بەکاربێنە 3 بۆ 4 ساعت بمێنێت یا بۆنە infusion 24 ساعت to achieve prolonged time لەسەری MIC-ەکەەوە بکە کلی بەکتریە دەرگیت. ئێتر ئەڵێکشمان هەیەکو فلوروکینۆل و vancomycin work best by optimizing the ratio of 24-hour area under the concentration time curve to MIC. يعني area under the curve 24 ساعتك لسر MIC. إذا أو area under the curve 24 ساعتك is the overall exposure of the drug during the dose interval and takes يعني into account the concentration as well as the time. يعني بقول لك هم دوزكت بحسابك شنك أيد وهم كاتكش شنك أيد. الحلقة زوجرينية بس تنها أوزنك كاتك مهمة لسري MIC وتشنك أي اللي توا هاي دراك هي بوش شغات عفوا قلنا هم كود باش post antibiotic effect شيء أويك persistent suppression microbial growth that occurs after level of antibiotic have fallen below the MIC كاتك يتو خوار MIC هشتا suppression البردامة أو بيتر post antibiotic effect antimicrobial drugs exhibiting long PAE bone aminoglycosides fluoroquinolone often require only one dose per day particularly against gram-negative bacteria اگر تو post antibiotic effect هبه زور چاک بیاد درگانه پیش نگه زور بید یک جربیه اگریش دا بازی ام post antibiotic effect هي اما هین تابو 3 و 4 تابو 3 کشان خوشه بردامین كيموثيرابيوتيك سبكتراتشيا عارس امر سبكتات جينمو زور اصلا اي تاو كودي تركيز كلام ما زور خوشابته كمان ام بابتي بنجما اما او ميديكالي important microorganisms چه كبيوسا كلا مايكروبيولوجي فيريبين شكو مايكروبيولوجي طبعا فرقي هي الميكروبيولوجي بون باشا كان تربون بيولوجي شكو البيولوجي تو لبروي كالدنيا يكشتخويني حرب بجديد بيولوجي انا قرصه يعني وازل طبنا بيولوجي حمو لينان سيستم خوينيت يعني تقريبا وشي زوري زين دوران ما ايشمان بوانيه ايشمان بوانيه كتوش انسان بن جرام بوزيتيف كوكاي جرام بوزيتيف باسيلاي جرام نيجاتيف كوكاي جرام نيجاتيف روت انايروبيك سبايروتشيت مايكوبلازما كلاميديا و others اسا كاتك كمان الم نارو سبيكترم انتي مايكروبيال مسمشيه كاتك كلام اكستندد سبيكترم مسمشيه كاتك كلام برود سبيكترم مسمشيه رنگ خوش میزان بس قينا بارد باركينو اسا قد يخدي ايسونايازيد بي سيركا رصاصي يعني نايكات تنها بو مايكوبكتيريا اما يك بكتيريا بو كوجينات وانا بكايبين بو منا خوشيك كاوت هيبت به مايكوبكتيريم توبركلوز بونمنا ام بيسل ما هلكاتيكا بو مباشا ناقص باشا طبعا امرشانه چی امرشانه نمونه‌ای امشینه امرشانه نمونه‌ای امشینه وقتی بکن امرشانه نمونه‌ای ام نگاتیو جرام نگاتیو رود زانه بون ایکولاي هيموفيلس بروتيوس سالمونيلا نيجاتيف تقريبا مجموعه هم بوخات بس تورا سيري شركه برود سبيكترم تترسايكلين باشا جرام بوزيتيف كوكاي جرام نيجاتيف روت انايروبيك مايكوبلازما بلا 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 others اكتينومايس نازن بريكيتسيا اميبا ها بكورتي غيرونه عادي ابي ميخينو all in this book the clinically important bacteria have been organized into 8 groups based on gram stain morphology biochemical or other characteristic blah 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 خودها ميخينو يكم نرو سبيكترم شيء away acting on a single or limited group of microorganisms are said to be narrow spectrum بونمونا isoniazid mycobacterium tuberculosis where we extend spectrum as a term applied to antibiotic are modified to be effective against gram-positive organisms and also against a significant number of gram-negative. Bone ampicillin is considered to be to have an extended spectrum because it acts against gram-positive and gram-negative. Broad spectrum معناه tetracycline, fluoroquinolone, carbapenem affected a wide variety of microbial species. طبعا دوك بس carbapenem كاين كزو خوش اما كاتا كارين بوننا سويتشي كبوشتيجي تركا زور زخم بيولنا يبرد carbapenem شري ساحية باشا administration broad spectrum antibiotic can drastically alter the nature of the normal bacterial flora كشكل وش من هيك كريه ام broad spectrum انا normal flora جسم تكبات بونا بتابتي جي اي تي كدنيا يك ملايين سبيشي من هيلنا ريخولا كميكروبيوم بكين اكري سوبر انفكشن روسكي بون clostridium difficile growth of which is normally kept in check by the presence of other colonizing microorganism خويا من لجسمه
ڕیخۆڵەیە کلۆستریدیەم و نازانم ئچ پایلۆری لەناو معیدەیە ئەمانە هەوی خۆی هەمانە بە ئاسایی بەڵام بە ڕێژەیەکە کەمە و کێشەی وا دروست ناکەن لەبەری کە تۆ کۆڵایزی مایکرۆگەرنیزمی ترە هەیە بەڵام ئەگەر ئەوان نەمان ئەمانەترین خۆیان زاڵەکەن وەرە بۆ مۆزۆی کۆمبینیشن کاتێکەمە تیباگەر بۆ تێکەڵەکەین. It is therapeutically advisable to treat patients with a single agent and that is more specific to the infecting organism. باشتر وایە بۆ یەک ئۆرگانیزم یەک عیلاج بیت بۆی کێشەی ڕێستنز دروست نەکەیت بەڵام هێنجە ناچاری. This strategy reduces the possibility of superinfection, decrease emergency resistant organism and minimize toxicity. ئەگەر تۆ بەتەناویت infection توش نابێت resistance توش نابێت toxicity توش نابێت بەڵام however in some situation combination of antimicrobial drugs are advantageous or even required ضرورة. يصير باسي advantage بوكا وباسي disadvantage بوكا. Advantage of course certain antibiotic combination وكو بيتا لاكتام and aminoglycosis show synergism يعني بيكوا إشي كباشا كان. That is the combination is more effective than either of drugs used separately. بجا بكلام بني إشي خوانا كان بيك شو باشتر وقت بتاعك. إتر because such synergism among antimicrobial agents is rare, synergistic combinations are only indicated in special situations. Borna la treatment enterococcal endocarditis. Combinations may also be used when an infection is unknown origin or when there are organisms with variable sensitivity, such as when treating tuberculosis. يعني جواه tuberculosis لبريكا تشتكي سير سمرية حتى حر وكو يعني بكتيريا تيش ستين ناكريت باشا بأسيد فاست ستين دەرەکەوێت باشەوە نازانم ماوەیەکی زۆر منێتەوە کڕۆنیک ئینفلەمێشن دروستەکە بۆیە تقریبا کۆرسەکەشی فەرقی هەیە 6 مانگە 9 مانگە 12 مانگە ئەمە تۆزێک پێویستی بە کۆمبینیشن هەیە و پێویستە کاتەکەشی بۆ دروستکەینەوە ئەی دیسەدڤانتێجەکە چییە؟ یەکێکیان resistance of course بە زۆر باش شتێکی ڕاستکەین number of antibiotic act only when organisms are multiplying ئێتر co-administration agentێک cause bacteriostasis plus a second agent that is a bactericidal may result in the first drug interfering with the action of the second. سەگەرە چیایە تۆ دوو درەگ ئەیت یەکەمیان بەکتریۆستاتیکە دوێن بەکتریسایدڵە ئەوەی یەکەم ئەکرێ ئیشی بەکتریسایدڵی دووەم تێگەبات بۆ نمونە bacteriostatic tetracycline drugs may interfere with the bactericidal effective penicillin and cephalosporin تێگەن لەوە ئەنی ها بەکتریۆستاتیکەکە سەر لە باکتری سەردەکاش شێوێنێت ئەزێن گوچوێ کۆە تۆ دوو سەربازە هەبێت یەکیان زۆر زەخمە ئیژەکەی خۆی بە باشیە کات دانەیەکیان شارەزانیە سەر لەمی کە شتێکات کاکە واز لێ نایشی خۆی کات بۆ یانی بۆ شازەکە لی تێبێت ئەمە جگە لەوەی کە ئیشێکتر تێکەین و تەرفی ئەکشنێکەکەن another concern is the risk of selection pressure and the development of antibiotic resistance by giving unnecessary combination therapy ئەگەر تۆ بانی بەبێ پێویست مەسەن پێویست بینی بەڵام هەر combination ئەیت ئەکرێت selection pressure دروستکەی بۆ ئەم ئۆرگانیزمە بچنە ژێرباری natural selection ئەوانەی کە ئەمێننەوە بەرگیان گرتووە مێکانیزمە دروستەکەن کە ڕێزتن بن بۆ دەرمانە ئیتر ئیشیان لەسەر ناکات ئۆرگانیزمەکانی لە سروشتا بە بەردەوام لە natural selection و ویستی مانەوان هەیە وەرە بۆ مۆزۆی resistance ئاسا ڕێک لەسەر مۆزۆی ئەو selection pressure قسە دەکەین bacteria are considered resistant to an antibiotic ئەگەر هات و maximal levelەکە کە ئەو antibioticە can be tolerated by the host does not halt the bacterial growth ئەو تێبینیە طبعا ئەم ڕستە ئەوەنە جوانە لە ڕێی ئینگلیزیۆ ئەمەنە جوان دەڕژراوە زۆر حەزم لێیە چ کاتێ ئەڵێ resistantە ئەم بەکتریایە بۆ ئەنتیبیۆتیکە کاتێک کە ئەو ماگزیمە لێڤڵە ئیتر لەوە زیاتر بیت هۆستەکە تۆلرێتی ناکات کە تۆلرێتی ناکا ئەشییت بەکتریاکەت بۆ ناکوژێت کاکەجان بۆ ئەڵێن لە سەوا ئەم خانی خۆمان ئەمرێت لەم سەوەیە ناتوانین زیاتر بیت لەم سەوەشە بەکتریاکەت ناکوژێ کاتەوە ڕێستنتە خۆتۆ ناکرێت هەر بەرزیگەیتەوە خانەکەی خۆت نابەریمە چیە بەکتریاکە نابێت شتیوان نابێت some organisms are inherently resistant to an antibiotic هەر خودی خوان هەر لە خوانەوە هەر یەکسەر ڕاستەخۆی inheritن ئەنی هەر بۆ ماوەی بۆنە هانێک گرامنەکەیت organism are inherently resistant to vancomycin however microbial species are normally responsive to a particular drug may develop more virulent or resistant strain through spontaneous mutation or acquired resistance and selection يعني اگر تو جرانش بكتيرياك يعني بدرجة سنسيتيف بوايا إيسا بخوي بقوتكات كومالك ميوتيشن لخويا يعني أو جراني كأمننو لجرباري أو درجة natural selection كومالك خلاب جري كنامرنو شوني خوانا قورم بيكات Some of these strain may even become resistant to more than one antibiotic كوزور خطرة تو وايلي
ئۆرگانیزمە نەک بەس بۆ ئەنتیبیۆتیکە بۆ کۆمەڵێکی تر ئەنتیبیۆتیکیش ڕێزیستنتە بن. ئیتر هۆکارەکان چێک کە لەم فیگەریا باسی کرۆ بۆ منە تۆ دڕگ ڕێزیستنس بەهۆی ئالترت تارگێت واتۆ چۆن بڵی بەکتریاکە خۆی بڵێنەوە بەکتریاکەیە شتێکی لەسرە ئەم شتە تارگێتە بۆ ئەم دڕاگەی ئێمە دڕاکە ئەچێ بۆ بەسرێ بۆ شازە ئەیتەقێنێ تەمنەواسین کە چۆنی ئەنتیبیۆتیکەکان بەکتریا کوژن بەڵام ئەمیە ئەم سایتی کە درەکە پێوەبەسترێ سایتەکە ئەگۆڕێ ئیترەگەرەوە ساتە شەکر بوو بێ پرۆتین بێ سیکوێنسی پرۆتینەکانی دەستکاریەکە نایگرێت باشە ئیتر ئەو بەکتریانی کە ڕێزیستنتن سایتەکانی خۆیانە گۆڕن کام دڕگانە ناهێڵن بە سایتەکانەوە بەسێت ناهێڵێ ئەمانە گلایکۆسێت کلۆرامفێنیکۆڵ کلێندەمایسین فلورۆ بلا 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 باشە ئیتر ئەو نمونەیەکی ڤانکۆمایسین ژێنێتەوە کە بزانم دیئارنینە ئەیگۆڕێ بە شتێکی تر دیئارنین نازانم شتێکی ترەوەش هیچێک لە نمونەکان یانەوە تا بەکتریاکان ئەکرێ دیکریزی چی بکەن ئەکیومولیشنی دڕاکە یا ئەو تا پێنەبڵەتی کەم بکەنەوە نەهێڵێ ئەم دڕەگە بژێتە ناو بەکتریاکەوە کام دڕگان کە بەم شێوازە بەکتریاکە ناڵێ دوای لێ پشتە ناویەوە فلۆرۆکینۆڵ ناتوانێت بێتەلاک هەموو ترسەکرین ئەگەر هاتوم جارە ئفلەکس پام دروستکە واتە وا بکە لەوەی کە گەردڕاکەش کوێ نابەکتریاکەوە بەکتریاکەی کاتەرەوە یان جارە شەیەکرێ ئێنزایماتیک ئینەکتیڤیشن بێواتە ئەنزیمێک دروستکە بە تایبەت بۆ شتێکی ئەم دڕەگە بەکتریاکە ئەنزیم دروستەکە بە ئەنزیمەکەی دڕاکە تێگەشکێنێت ئەمەش وێتی بوو لە بابەتی ڕێزیستنس ئیتر ڕێزیستنس ڕاستی گرنگە بۆ ئیمتیحان ئەگەروتی ئەنتیمایکرۆبیال ڕێزیستنس مێکانیزمەکانی دوێنێکە بۆ بژمێرە بۆی بژمێرە کاتەمە لە ڕێی جێنێتیک ئالتێرێشن لیدن تو درەگ ڕێزیستنس ئەمە خۆی هەر مۆزۆی جێنێتیک ئالتێرێشنە و لەم خشتە باسی نەکردووە ئەمە ڕاستە لێرا نووسێتی سەیری فیگەری بسوەشت حوکەمە لە ئێدیشن تازمە ئەم شتە سراوە چونکە بەڕاستی ئەم جۆریان باز نەکراوە لەم خشتەیە ئەم سیانێترە 1 2 3 ئەمەیەکە لە خشتەکە باسکراوە بەرحاڵ ئەمە لە خشتەکە دەنەراوە ئەمەوەیە کە acquired antibiotic resistance require the temporary or permanent gain or alteration of the bacterial genetic information. Its resistance develops due to the ability of the DNA to undergo spontaneous mutation or move from one organism to the another. أول بكتيريا باسكين bacterial resistance شلوانه conjugation يا transformation ها جرواهي تو أم conjugation وشتا أوزم لاما هنا مایکرۆبیۆلۆژیا توای دەخەبزانم کواسی کۆنجوگیشن باز ناکە کۆنجوگیشن ئەوەیە کە بەکتریاکە یارمەتی بەکتریایەکی ڕەفیقی خۆیە ئەڵێ من ڕزگارم بوو وەرە تۆش ڕزگار کەم ئەگەر لێرە تایە بێت توای دەخەبزانم کۆنجوگیشن وای پێم بواە دەقێ بۆ سنجمە پێم ئاتا مایکرۆبیۆلۆژی لە مایکرۆبیۆلۆژی بزانم پێمە دیزانم بەکتریا bacterial genetics ئەگەر دیقەت بیرا تایەتی ئەگەر دیقەت بی کوانێ بەڕێزان ئەوە تا های دیقەت بی conjugation ئەوەیە کە پلازمیدێکمان هەیە باشە ئەوەی کە پۆزتیڤە لەخوا دیاری کردووە ڕێک ئەیا بە برادەرەکەی باشەتر بە پێوەیە یان transformation یان transductionەوەیە کە بە ئۆرگانیزمێکی تر ئەو کارێر بوون بەکتریۆفەیجێک معلوماتی DNA بەکتریایە کە تینی خوێنی کردووە ینی وەک چۆڵی میوتێتی کردووە ڕێزتنتە معلوماتی ئەم ئەبا لەسەر بەکتریا کردانێت ئەمەش سەکە لە مابەتە خراپ نی خۆشە هەگەر دیقەت بی لەژێر مایکرۆسکۆپیش بینراوە سەیە کۆنجوگیشنی ئینکۆلایەک چەند جوان فریە یەکترەکەون هەرگەڵی کۆمیونیتی و کۆمەڵگەشتیوان بۆ نێمە چون نامەتی یەکترین ئەوان ژەمەتی یەکترین باش أما modification target site alteration of target site in of an antibiotic through mutation can confer resistance to one or more antibiotic. One is pneumonia resistance to beta-lactam antibiotic involve alteration in one or more of the major bacterial penicillin binding protein كبeta-lactam كان موبسط resulting in decreased binding of the antibiotic to its target. Then of course أبيتو هنا خلنا بيا يعني gram positive gram negative جوازة كان شيء أو تخاحر لواتي لما بتاع حتى أقدر قد بها structure كان جرام positive وجرام negative باشها جوازة كان شيء هذا لازم جنب بس جرام negative باشا جرام positive سيك جوازة كان شنزورة decrease accumulation وياك decreased uptake permeability يعني increased efflux of antibiotic can confer resistance نعم زونا يخدمه بس هن منك بحثكم جرام negative كمان هيك جرام negative organism can limit penetration of certain agent بونه beta-lactam antibiotic
as a result of alteration in the number of structure of porin channel in the outer membrane. هاي زباسيوم كر ك جرام نيجاتيف لسر outer membrane porinي هي porin. اگر دو دیتیل باسی کر بیا اشتا ها porin من هي لسر جرام نيجاتيف باشا ها اما outer membrane باشا outer membrane cell wall باش بردامين. Also the presence of an efflux pump can limit levels of a drug in an organism as seen with tetracycline. تنام ميكانيزم أنا هي لشتي شدو باربته سبب تو هنك resistance هي كانسر شكله بهندي كابون نبا ام efflux pumpana بويا تقريبا اشتغالين resistance ليه كشن يعني خانقين جسمي خومان كابينة كانسر يا بونا خانقين سروشت كبكتيريا مانية enzymatic inactivation شمان هي كابون example antibiotic inactivation enzyme include beta lactamase كما زور باو باسكت بونجا تو أكيد درجة ك هي نبوه بونا أموكسيلين لقل كلافولانيك أسيد تقول كده ها تقليك دور سهي ك لقل antibiotic يا هنيك شيء بيتا لاكتاميز inhibitory شيء أو ده كباس لكن إتر inactivity بيتا لاكتام رينجي بنسلينكات يا سيفالوسبرين و other drugs إتر دوش من هي استال ترانسفيريز كترانسفير استال جروب كابو انتباديكو inactivity كلورامفينيكلو أما نقولك سيمش استريز كهيدرولايز لاكتوني مع كرايدكات كواتا بيتا لاكتاميز أسيتال ترانسفيريز لقل استريز. وربو موضوع بروفايلاكسس حتشي لسر نوتوا بروفايلاكسس شيء أوي كتو بيش أوي كبكتيرياكا هيش تابت بيش بيني هاتني بكتيرياكيت لهن بروسيجرا بيش كتو شي بأيد بونونا pre-treatment may prevent streptococcal infections in patients with a history of rheumatic heart disease. Patients may require years of treatment أو نمونيك do pre-treating of patients undergoing dental extraction كاتشان هي implanted prosthetic device وكو artificial heart valve prevent seeding of the prosthesis باشا بك عادة اوانيك valve يعني بودن راوة لدل يعني اكري بخوي بروسيجريشي دانوا شتبستنا وخوين يعني لسر اما بنيشت اوي شكل لو common example يعني كزور مهمة بتو اقدار بيوكو کلینیشن که نخوشی infective endocarditis اکری بهوی کشیکی دانور توش بید. Pre-treatment may prevent tuberculosis or meningitis among individuals who are in close contact with an infected patients. يعني تو سبب تو نزيكي لكم مرة نخوشي وك meningitis tuberculosis هيك حب خويت كتكلجنا تعامل كده. A treatment prior to most surgical procedure can decrease incidence infection afterward. It is effective prophylaxis against most likely organism, not eradication همو potential pathogen. تو گمان خیلی مشتیا چه پاتوژینک نزیک بیل تو خودت هم پاتوژینک که حقی پیونه بیل باشی لخودی هم کیتو. يعني بقول لك يعني most likely organism كامل نزيكه. موضوع complication شيء hypersensitivity direct toxicity super infection زور أسانا hypersensitivity وك immune response كا تيجي دراكة طبعا penicillin كيموت من list يعني least toxic دراجة رأس ما toxic نية برا ما كريجة وهي immune system لخوي بيناستو قال despite their almost absolute selective microbial toxicity حقي بجسمونية كان cause serious hypersensitivity problem اتريجن لارتكاريك اسايو بو anaphylactic shock خطر بها اقداري penicillin بيت هنا reactions من هيك كريه may be related to the rate of infusion بقولنا Redman syndrome من هي seen with rapid infusion vancomycin ولا قاعد اخويا اوازن الامتحان شهادته ولا بيبرا هي هالب جاردن Redman syndrome is associated with بوشاي vancomycin بيني زوج شو خليك مش معنا خا patients with وهم زي ما بدنا patients with documented history of Stephen Johnson syndrome يعني toxic epidermal necrosis وزن هيك تيجي هي ما staphylococcal scalded skin syndrome يعني شعر إساكا a severe sloughing skin and mucous membrane to an antibiotic should never be rechallenged not even for antibiotic desensitization بقول تيجي كهيستوري أمد بيني antibiotic لا خرو حر sensitization مكا حد دسكاي مكا تشيك مكا بخرنا بيت وربو direct toxicity high serum levels of certain antibiotic may cause toxicity by directly affecting cellular response عفوا cellular process in the host يعني بقول لك إيش خانتك يعني إذا for example aminoglycosis ده بده هي autotoxicity أكير legal membrane functioning auditory hair cell interfere كات طبعا ما السنجسم يشي هبو legal
لوب دایرۆتیکە واتە ئەمە و ئەوە هەردووکی پێکەوە بەی ئۆتۆتۆکسیتەکە و هێزەکە خراپێت. کلۆرامفێنیکۆل can have a direct toxic effect on the mitochondria leading to bone marrow suppression. هذا سر باسم کرد. فلوروكينول can have effects on cartilage و tendon and tetracycline تەلەبەی ئەسنان can effect on the bones. A number of antibiotics can cause photosensitivity بۆنە doxycycline شمانەیە کە لە ناوکەینەوەتوە بەس بە خۆی بزانە خراپێکە بێتهۆی photosensitivity. سوپەرفێکشنەوەیە کە ئەگە برۆد سپێکترم ئەنتیمایکرۆبیال بیت یان کۆمبینیشن ئەکرێ نۆرمال فلورا تێکبووی لە ئەپەر ڕێسپیرێتەری ئۆرال ئینتێستن جینیتۆریەری تراکت ئەتر ئەبێتە هۆی ئۆڤەرگرۆثی ئۆپۆرچونیستی ئۆرگانیزم بەتایبەتی بۆنە فەنجای ئۆر ڕێستن بەکتریا فەنجای دەتر لە جینیتۆریەری تراکت هەیە بۆ نمونە بەشیا بۆ نمونە ئۆرال بۆ نمونە. Candida albicans. These infections usually require secondary treatment using specific anti-effective agents. بۆ نەگەر تۆ فەنگەس بێ antifungal aid. Site of antimicrobial action کۆتەی بەباتەکان نەهێنێت ئەویش بیتە لە ئەوەی کە لە هەر چاپتەرێکی خۆی باس دەکەین بۆ نمونە inhibitory metabolism sulfonamide trimethoprim بۆ نمونە مۆزوعی folic acid ینی مێتابۆلیزم یا ئینهیبیتەری سێڵوۆڵ کە باوەی داتووە بێتەلاکتام داپتۆمایسین فۆسفۆمایسین لایپۆگلایکۆپێپتاید یا هەر گلایکۆپێپتاید ڤانکۆمایسین ئینهیبیتەری پرۆتین سینتێسیس ئەمانۆگلایکۆساید کلۆرامفێنیکۆل کلێندامایسین ماکرۆلایت ئۆکسازۆلیدینۆن لەگەڵ تێتراسایکلین یا ئینهیبیتەری نیوکلیک ئاسید فانکشن ئۆر سینتێسیس فلوروكينولون و ڕایفامپینیشمان هەیە و لەخیرشە ئینهیبیتەری سێڵ مێمبرین فانکشن کەمە خەتەرە چونکە سێڵ مەمبرینی خانەی بەکتریا و سێڵ مەمبرینی خانەی ئاسایی وایە بەڵام خانەی ئاسایی سێڵوۆڵی نییە بۆیە سێڵۆڵ ئاساییە بەس کەوت و سێڵ مێمبرین ئەمە سێڵوڵە ئەها زەردەکە سێڵوڵە زەردەکە سێڵوڵ و ئاساییە چونکە خانی ئێمە سێڵوۆڵی نییە بەس سێڵ مەمبرین کە ڕەشەکەی خەتەرە ئەمفۆتیریسین بی و ئایسۆنایزید و پۆلیمیکسین ئەم پۆلیماکسین هاوتم ئەخیر چۆیسە خەتەرە چونکە خانەکانی خۆشمان نابات و ئەم بریتی بوو لە چاپتەری 28 پرینسپلەکانی ئەنتیمایکرۆبیال تێراپی و وەرەسەر سێڵ وۆڵ ئینهیبیتەر بابەتێکی خۆشە چاوانن بەڕێزن.